تیمێکی تایبەتی وەزارەتی ژیننگی عراقن پکنین بۆ خاک و ئاو هەوای هەڵەبجە دەکەن دایانوێت لە ڕێگای پکنینەکانیانەوە مانەوە یان کاریگەریەکانی چەکی کۆگژی کی مییاوی دوای سی 36 ساڵ لە بەکاریانانی لەسەر خاکی ئەڵەبجە ئەشرا بکەن بە پێیان جامە سەرەتایەکان هیچ کاریگەرکی تشکی ئەو چەکە لەسەر خاکی هەڵەبجە نەماوە اتریش لە گەڕانەوەیان بۆ بەغدات، زیاتر لێ کۆڵینەوە لەو خاکواوە دەکەن کە نمونونەیەکی دەبەنەوە بۆ تاقیگەکانیانژاحصل لەشار ل حاضل بێت؟ ئەم ماڵا پشکینی تشک دەرەوەکانمان بۆ کرد نمونەی خاک و ئاوی ئاسایی و ئاوی بیری ژرزەویمان وەرگرت بەپی ئەنجاممەستەتایەکان ئەوە ئاشکرابوو بۆمان کە لە ڕێگای ئامرەکانمانەوە بە دەستمان هێناوە هیچ پیسبوونك بە هۆی چەکە تشک دەرەوەکان. لسر ام خاكة نية انه القراءات كلها ضمن حدود الخلفيه الاشعاعيه الطبيعيه ماكو اي مؤشر للتلوث الاشعاعي ام لي بلاني أنا. يانا دو اي رادس كنوي رابورتي سردانا كان بوزيري جينغ عراق بشكنيني قشتي بوطاوي على بجان جانبدان المناطق الرئيسيه اللي تعرضت للدمار او القصف

سرداني غلب جاي عن كردبو أن تتوجه إلى محافظة حلبشة لێرەوە داوا لە حکوەتتی ناوەند و هەرێ و ڕێکخراوە نێوخۆیی و نێودڵەتەکان دەکەم سەردانی هەڵبجە بکەن بۆ ئەنجامدانی پشکنیی تایبەت بە ئامانچه ڕێگریکردن لە نەخۆشیەکانی شێر پنج و نەخۆشیەکانی دیکە بەهۆی بکەوتنی خەڵکی شارەکە باکیمیایی ئێمە لەیەن مزیری ژینگە و رااستپلاین بە هاوکاری تیمێکی پسپۆر پشککننیی کمیایی لە خاکو و ئا و هەوا بکەین بەردەوامش دەبین لە هەوڵەکانمان ئەوە کلێرە بینیمان بەڕاستی ئازار بەخش بوو داواژ لە پەرلمانەرانی عراق دەکەین بۆ مەرایمی سی ششەمی ساڵی کیمییابارانی شارەکە ئاما دەبن وەزارەتی ژینگەی عراق جگە لە انجام دای پشکین بۆ خاکو ها ووهوای یاڵەبجا 90میشیان بەخشیە شاری یاڵەبجا وەک پەیامێک بۆ دەربڕینی هاو خەمیان بۆ سی شەشەمین ساڵیای کی مییاابانکردی یاڵەبجا. صراع جميل كورسات نيوز هلا بجا.